دانشتوی گەڕەکە چی کوردنشینی کەرکووکن و ناڕازین لە دۆخی خزمەت گوزارەکان یکاکە خۆیان نیتر لە خۆیان حکومەتن خۆیان محافظن طبعا من ئەگا کودم و مەسوول بم شتێ بەدەستم بێ طبعا حەولە دەم بۆی نەکەی خۆم ئیدارەی دوای 16 ئۆکتۆبەر جیاوازی لە نێوان گەڕەکە کوردی و عەرەبیەکان دەکات بۆیە نایەمەوە سەبەبی چییە لەبەر ئەم وەزە ئەما وتەی محەممەد ئەکا 33 ساڵە لە وڵاتی ئەڵمانیا دەژێت و هۆکاری نەگەڕانەوەشی بەو دۆخە دەبەستێتەوە بەسە هەتاکە عەیبێ هەوتمەتەوە خراپترە باش نەبووە خەی سەیری زبڵ کە خەڵک ئاوە سێم خۆڵ و تۆزە کە مناڵێ ئەو مناڵە زەمی چییە هەر نیە بێتە گوندەکەی من ئەڵێ ئەمە پاریسە لەم پاکوتەمیسیە لەم خەدەماتە هەر هاوڵاتیەکی کورد دەدوێنی بە کۆڵی کێشەوە دەردەدڵی خۆی دەکات و لە دۆخی دوای 16 ئۆکتۆبەر ناڕازیە سەبڕۆ لە محافظە بکەربوو بە خوارەوە گشتی شارعی هەمووی سەب و خۆش و هەموو ڕەسیف و پاک و خاوێن و سیارەی بەرەدێ کۆڵان بە کۆڵان ئەگەڕێ بەڵام مەتیقە کوردیەکان بڕۆ ڕەحیماوە شۆرجە و تەپە و ئەمانەش بگەڕێ هەرا گورە باوکەکەم بەخوای لەم کەرکووکەلەوە دی نازانم بڵێم چی نە تەعینات هەیە بۆ کورد نە خزمەتگوزاری هەیە بۆ کورد هیچ نییە بۆ کورد نابەخوای هیچ نییە زیاتر لە 300 پرۆژەی خزمەتگوزاری خراوەتە بواری جێبەجێکردنەوە و گەڕەکە کوردیەکان لێی بێبەش کراون دۆخی گەڕەکە کوردیەکانی کەرکووک لە خراپەوە بۆ باشتر پێویستی با گۆڕانکاری سیاسی ئیداری هەیە بۆ ئەماش ئەنجامی هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک یەکلایی دەکاتەوە پلان و بەرنامەی لیستی پارتی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە ئاراستەی گۆڕینی سیستەمی سیاسی و ئیداری شارەکەیە لە بدایەتی دەست پێکردنی هەڵمەتی هەڵبژاردنی ئێمە و تومانە شەڕی ئەمجارەی ئینتخابی شەڕی خاکە شەڕی خەڵکە شەڕی ئەو گۆڕینی ئەم سیستەمەیە کە بتوانین بە لە چوارچێوەی یاسا و دەستورە لە هەڵبژاردنیدا هاتووە بتوانین دەنگی زۆری نەبێنین وی حەقی خۆمانە وەکو کورد کە پارێزگارێکمان هەبێ لە خۆمان و نەک ئەمەی کە ئێستا بینین ئەوە هیچ بنەمایەکی دەستوری نییە هەوڵەکانی کورد بە گشتی لە پێناو گۆڕانکاریە و چاوەکان بۆ داهاتوو لەسەر پۆستی پارێزگاری کەرکووکە کە پێیان وایە لەو ڕێگەیەوە دەتوانرێت هاوسەنگی بۆ شارەکە بگەڕێتەوە هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک